جانك تسلطة النبي في الخزان عزيز باش سيم بندي يكو دو سيو شوار واني يكم بدا تنوي باشي سيم بدا تنوي باشي سيم بسار يكم فراوانين تاني كي لراو دكاتا يك اي او دور يكشتي ام تاني ليك كاتا لرادا دي برد چندا كسي ديواني كبكي يك فراواني لرا چند اي تيدا شوار اي تيدا هيا كواتا با یک خولی تاو دکاته چند فراوان یکم بگو من دکاته چوار ای با یه والام دویت دوری گشتی یک سر نوید به چوار ای بسیاری حوتن چی بسر کاته لری پندول اکساده دارد کاته درش یکی دکرت دو اوانده و کاته برسته یکی دکرت دو اوانده دیسان دویت چی والام کاته لرکه والام کاته لرکه زیاد دکات بکولکی رگی دو جای دو گرانی برسته هیچ کاریگری لسر کاته لری پندولی ساده نیم چون که کاتلری بندول ساده لسر بارسته ای بند نیم. پرسیار دیم اگر کاجمیر دیوار لکاد را گت نراسته که دو بکت ترجی بندول که چون بگورد با مبستی راست کردن وی کاد را گت نکن. ولا ترجی بندول که کم دکه نه بو اوی لرلر زیاد بکات و کاتلر که کم بکات. پرسیاری پانزده تایپت مندی ها باشی نیوان همو شب ولکان چیه؟ ولا جولای شواندن. پسیاری نوزدم اگر سری سپرینگ اگل چرکی اگده سه جار با سر و سه جار با خوار و بجولانید کاتلری لری نوی شپولکان چنده و لری لرکی چنده کواته کاتی خیان رو یک چرکی ها شماره لری نوکان سه لری ها لری لر چنده کاتلرش چنده مادم باسی شماره لری نوی کدو کواته لری لر دکاته چی شماره لری نو لسر کاتی خیان رو شماره لری نو سه جار بو دابش کاتی خیان رو یک چرکه دکاته سه هرتز کات درج دکات حال گرایی لر لر یک لسر ای یک سانی شب یک لسر ای یک لسر سی یک سانی شب آپوینسیف سی چرکه پرسیاری سی رانج زنجیریک پرته دنیرد با فراوانی بی بن رانج زنجیریک پرته دنیرد با فراوانی هک بن آپتک دار کسانی که با بربست که و جگیرو جگیرو بس روا و آدم بنه که پرته کند در نوا بیستو چهار سانتیم و هر پرته یک بیستو چهار سانتیم باولن بیای اوی هیچ لفروانی که اون بکن فروانی لخالی که پتکه داشتن دکته داد دو پرتکه یکتری دا بر ماته داشت نسل یکتر کاتک پتکه تون کراو با بر بسته که گند را واتا بر بسته جهید لیر دا لقی الف ای یکسانه به چهار سانتی و ای دو یکسانه به ناقل به چهار سانتی بو ناقل به چهار سانتی چون که با بر بسته که و جهیده که وقت ای بر انجام یکسانه به ای یک زایدن ای دو دکاته به چهار زایدن ناقل به چهار دکاته صفر سانتی لقیبا او سری پتک کدانوی تی دارو داد جولی سربز بید با سر و بخواروا او کتا دکاتا چی کاتا ای یک اکسانا بیت شوار سانتیم ای دو دکات بیت شوار سانتیم با چی با موجب چون که بربسته که سربسته کاتا ای بر انجام دکاتا چی ای یک زایدن ای دو واتا بیت شوار سانتیم زایدن بیت شوار سانتیم تر دکاتا چلو هر سانتیم کجمیر پسر سی هشت کجمیر که پندولدار بکات را گتنه یه راد لسر زیو ایش دکات نیر درای سر حیف که جی و تا تاودانه که 9.81 متر لسه شرکت و جایه اگر لا کاجمیر دوانزه ای یعنی پیش نیوار ایم ببلین کاجمیر دوانزه نیوارو دست برا کاد را گرت نکه بکد او کاتا چنده که پاش 24 ساعت آمان جی پیده کد که واتا ایم دیب زنی که ای جی زوی و تا تاودانی زوی دکات 9.81 متر لسه شرکت و جا بلان تاودانی هی و تا مکشش آمانده کمتر لحی زوی لزوی بای دکات 1.63 متر لسه شرکت و جا اگر بین کاتلر بوری کم بنوسین کاتلر زوی تی یک سر نبا دو پای را گیدو جای ایل سر ای جی زوی پا همان شیو با هیویش دکاده چی کاتلر دکاده دو پای را گیدو جای ایل سر ای جی اگر بین هاوکشه دو بسر هاوکشه یک دا دابش بکین واتا تی هیو دابش تی زوی بکین لیروا دو پای لگل دو پای کرده بیتوا ایل لسر ای جی هیوکا لجر را گیدو جای لگدانی هر لحمان رگ در لگدانی حل گراوی جیره بینی نسر و حل دکره تو دبیت ایجی زوی لسر ایل دیسان ایل لگل ایل دروا چکه همان درجیه بندولکن نگو راوا که وقت رگی دو جای ایجی زوی لسر ایجی هیف ایجی زوی لسر رو آماجه من پیدا 9.81 یکا و ایجی هیف 1.63 اگر هم دوان دواج یکین رگی دو جای ورگلین دکاتا چی رجکا دکاتا 2.45 که وقتا تی هیف دابشی تی زیب که این دکاتا 45 بایا اگر 24 کاجبر دابشی 2.45 او رجی سر رو بکین درده چه به 9.8 ساعت اگر هم 9.8 ساعت جورد که اینو دکاتا 9 ساعت و 0.8 ساعت یعنی هم دوانا که کب که اینو اوی سر رو من دست دکیتو
بۆیە 9 ساعت زایدن 0.8 ساعتێک لە دوای 0.8 دەکە ئەگە زەر بکەین 60 منتە کەواتە 9 ساعت لێکدانی 0.8 زەر بشەست کە دەکاتە 48 منت کەواتە کاژمێر چەند دەکە کاژمێر 9.48 دەقەی هەیەم ئەمە وەڵامەکەیەتی کەواتە کاتژمێرەکە واتە پەندۆڵەکە لەسەر هەیف 9.48 دەقەی ئێم نیشان دەدا دوای ئەوەی 24 کاتژمێر لەسەر زەوی کاتی بۆ گیرایەوە هەڵسەنگاندنی بەشی سێم هەڵبژاردنی وەڵامە ڕاست لە وەڵامدانەوەی پرسیاری 1 تا 5 پشت بەم زانیاریانە خواروبەستە پێویمە سپرینگێکمان هەیە بزانین چی پرسیاریش کردووە پارێستاک بەسەرێکی سپرینگەکە وەرگەیەنراوە لەسەر ڕوویەکی ئاسۆیی ساف بەجوڵێکی هەرمۆنی سادە دەبێتەوە یەکەم هێزی گەڕانەوە بە چ ئاراستەیەک کار دەکات بێگومان خاڵی جیم ڕاستە لای چەپ یان لای ڕاست بە پێی باری سپرینگەکە ئەگە درێژبوون بریان پەستاوتر پرسیاری دووە وەزەی سیستەمەکە چ شێوەیەک دەبێت کاتێک بارستاییەکە بە شوێنی هاوسەنگبوونیدا تێپەڕ بێت لێرەدا خاڵی جیم ڕاستە جوڵەبوزە پرسیاری سێم وەزەی سیستەمەکە چ شێوەیەک دەبێت کاتێک بارستاییەکە لە گەورەترین لادانیدا دەبێت خاڵی ئەلیف ڕاستە ماتە وەزەی جیڕی پرسیاری چوارەم کار لەمانەی خوارەوە کار لە کاتەلەری سیستەمی بارستایی سپرینگ ناکات خاڵی جیم ڕاستە واتە هەبژاردەی جیم کە دەکاتە چی دەڵێ فراوانی لەرینەوە پرسیاری پێنجەم کاتەلەری لەرینەوە چەند دەبێت ئەگەر بارستاییەکە 48 کیلۆگرام بێ و نەگۆڕ سپرینگەش 12 نیوتن لەسەر مەتر بێت شیکارەکەی کراوە تی یەکسانە بە دوو پای ڕەگی دوجای ئێم لەسەر کەی دوو پای لێکدانی ڕەگی دوجای 48 بەش 12کە پاشان ڕەگی دوجای وەرگرت دەکاتە دوو پای لێکدانی دوو دەکاتە 4 پای کەواتە مۆڵامە لەکوێدا هەیە 4 پای سێکەن لە لقی بادایە لە وەڵامدانەوەی پرسیارەکانی 6 تا 9 پشت بەم زانیاریانی خواروبەستە ئەمجارە بەندۆڵێکمان هەیە لە جیهەتی سیستەمی بارستایی سپرینگ گوەیەکی بەندۆڵ بەبەتێکەوە هەڵوەزراوە جوڵێکی هەرمۆنی سادە دەلێرێتەوە پرسیاری شەشەم لەسەر ئەم بەندۆڵە هێزی گەڕانەوە لە بەندۆڵدا چییە بە ئەو پێکهێنەرەی کێشی گوەیەکە کە لێککەوتی ڕێڕەوە جوڵەکەیەتی ئەمە وەڵامە ڕاستەکەیەتی پرسیاری حەوتەم کام لەمانەی خوارەوە دێن کار لە کاتەلەرەی بەندۆڵ ناکات بێگومان بارستایی گوەیەکە چونکە لە ناو یاسایەکەدا نییە پرسیاری هەشتەم لەرەلەری ئەو بەندۆڵە چەندە کە 12 خولە لەرەی تەواو دەردەکات لە ماوەی دوو خولەکدا کەواتە ژمارەی لەرەکان یان باوڵێن لەرەلەر ئێف دەکاتە ژمارەی لەرینەوەکان لەسەر کاتی خەیانراو ژمارەی لەرەکان دەڵێت 12 دابەش 120 کێن کاتی خەیانراوەکە 120 ئەو کاتە دەکاتە ئەو پۆیندا کەواتە ئەلیف ڕاستە پرسیاری نوێم ژمارەی لەرینەوە تەواوکراوەکانی بەندۆڵێک چەند دەبێت لە ماوەی 5 منتدا ئەگەر درێژیەکەی دوو متر بێت و تازانی کەوتنە خوارێ سەربەشتێکی 9.8 تا مەتر لە سەرچکە دووجابێت تاودانی با بڵێین پێش تاودان بین یاساکە بنووسین یاسای کاتەلەران بۆ بەندۆڵ تی یەکسانە بە دوو پای ڕەگی دوجای ئێل لەسەر ئەیجی کاتە دوو لێکدانی 3.4 لێکدانی ڕەگی دوجای دوو لەسەر 9.8 دەکاتە 2.83 چرکە لەرە لەش دەکات هەڵگەڕاوی کاتەلەرە کاتە لەویشەوە دەین ژمارەی لەرینەوەکان لەسەر کاتی خانراو هاوشێوەی لەرەلەرە پێشتر خوێندوومانە کەواتە ژمارەی لەرینەوەکان لەسەر کاتی خانراو یەکدانی یەک لەسەر تی ئەگەر بێندراوەکان دابنێنە ژمارەی لەرینەوەکان دۆزینەوە کاتی خانراو 5 زەربی 6 دەکەین چونکە 5 خولەکە 5 خولەک 5 زەربی 6 سرکەی دەکەین و یەکسانیشە کە یەکە لە شوێنی خۆی کاتەلەرەکەش 2.83 دوای دوو لاودنیوان ژمارەی لەرینەوەکان یەکسانە بچی 5 زەربی 6 سرکە دابەشی 2.83 سرکە دەکاتە بە نزیکی دەکاتە 106 لەرە کەواتە خاڵی جیم ڕاستە بە وەڵامدانەوەی پرسیاری دەتا 12 پشت بەم هێلکاری ڕوونکردنەوەی خواروبەستە ئەمێنەی کە لە پێشچاوتە چەند پرسیاریچکی دووە لەسەری پرسیاری دەم جۆری و شەپۆلەچێک کە هێڵکاریەکە ڕوون کە هێڵکاری ڕوونکردنەوەی یەکە دەنوێن دەینوێنێت بێگومان شەپۆلێکی پانڕەوەتە ئەلیف ڕاستە پرسیاری یازە کام پیت هێمایە بۆ درێژی شەپۆل بێگومان سی ڕاستە ئەگەر سەیریکەی سی با بڵێن چییە ئەمە سەرە و پرسیاری 12 کام پیت هێمایە بۆ بن لێرەدا ئەی وەڵامی ڕاستە لەسەر وێنەکەگە سەیریکەی بنمان هەیە بن ئێ بە وەڵامدانەوەی پرسیارەکانی 13 و 14 پشت بەم دەقەی خواروبەستە دوو شەپۆل بێکدادچن کە هەمان درێژی شەپۆلیان هەیە فراوانی یەکەمیان 0.75 مەتر و فراوانی دووەمیان 0.53 مەتر پرسیاری 13 لەسەر ئەم پرسیارە فراوانی شەپۆلی بەرەنجام چەند ئەگەر بێکداچوونەکە دروستکەر بێت کەواتە ئەی بەرەنجام یەکسانە بە چی مادام دروستکەرە ئەی یەک زایدن ئەی دوو
1.75 متر ئای دوژۆ پایین 53 متر دەکات 1.28 کاتە وەڵامی دال ڕاستە. پرسیاری چوار دەفرانی شەپۆلی بەرەنجام چەند دەوێت ئەگەر بێکداچوونەکە لاوازکەر بێت؟ بێگومان 1.22 متر ڕاستە بۆچی؟ چونکە لە ئەی بەرەنجامدا لە بێکداچوونی لاوازکردە دەبێت گەورەکە ناقص بچووکەکە بێنێتە فرانی گەورەکە لێدەرکردنی فرانە بچکە، بۆیە 1.75 متر ناقص 1.53 متر دەکاتە 1.22 متر. پرسیاری 15 لە هەر 12 چرکەدا 8 سەر بەخاڵێکی دیاریکراو تێپەڕ دەبن، خێرایی شەپۆلەکە چەندە ئەگەر دووری نێوان دوو سەر یەک لە دوایەک 1.20 متر بێت؟ ژمارەی لەرینەوەکان یان بەبڵێن لەرەلەر دەکاتە چی دەکاتە؟ ژمارەی لەرینەوەکان لەسەر کاتی خوێندراوە 8 لەرێکی دوو لە 12 چرکەدا کاتە 18 بەش 12 دەکاتە 0.67 هێرتز، بۆیە خێرایی دەکاتە چی؟ لەرەلەر ئێف لێکدانی لامداواتە درێژی شەپۆل کاتە 0.666 لێکدانی 1.666 هەروەم هەوڵامی سەرەوەیە بەڵام نزیک نەخراوەتەوە، لێکدانی 1.2 کە ئەمە لەمداکێتی دەکاتە بە نزیکی 0.800 متر لەسەر سەرکە کاتە بە ڕاستە.